جوان بۆستە، وەرە ئەم لە، بڕۆ ئەو لە، وەرە دواوە، ڕێک بەرەوە، وەرە پێشەوە، کەوە سەر لە، کەوە تەنیشت، مەڕۆ پێشەوە. سەرەی تۆ نییە، مدیر ناتووە، دەوام نەکراوەتەوە. بڕۆ ڕیزی ژنان، بڕۆ ڕیزی پیاوان. عەدادی بەنزینەکە بەنزینی تیا نەما، غازمان پێ نەما. گونک بڕەکە تووڕە بوو، ئیتر نان ناکات. ناناوەکەمان داخست، نەوت نەما. سیستەمی سەرەگرتن لە ماوەی حکومڕانی 25 ساڵی حکومەتی هەرێمی کوردستاندا هەر نەبڕایەوە. هاوڵاتی بۆ سەرێنان دەبێت سەرە بگرێ و پاڵەپەستۆ بکات. لە گەراجی پاسدا دەبێت پاڵ بەیەکەوە بنێن. لە دەرکردنی تەسکەرە بۆ منداڵەکەیدا دەبێت پاڵەپەستۆ دروستکەن. لە کڕینی شەش نانە دەبێت سەرە بگرێت. لە چوون بۆ هەر جێگایەک هەر دەبێت سەرە بگرێت. کاتێ ئیشێکی فەرمانگەیەکی بێت هەر دەبێت سەرە بگرێت. نەوتەکە دێت ئەبێ بەرمیل ڕیز بگرێت و سەرە بگرن. هەموو ئەمانە تاکەی هاوڵاتی دەبێت لە سیستەمی سەرەگرتن نەجاتیان نەبێت و ڕزگاریان نەبێت لە سایەی سیستەمی حکومڕانی هەرێمی کوردستاندا. هاوڵاتیان بێت کەی کۆتایی بەسەرە بێن و ژیانێکی ئارام بەڕێکەن و لە فشارەکان خۆیان بە دوور بگرن و ئاسوودە بژین. تا چەند ڕۆژانە بەدەست سەرەگرتنەوە ئیزعاجە بی، سەرەی پاسە، سەرەی نانە، سەرەی نەوتە، سەرەی غازە، سەرەی بەنزینە، تا چەند ئەم تۆ بێزارەکە؟ وەڵایی ئیتر ئەمە ڕۆژانە خۆی وەهایە لە هەر شوێنێکە با خاستە لە سلێمانیە شارێکی گەورەیە پاسەکان تۆزە ئینسان ناڕەحەتەکەن چکم بەتایبەتی دوای نیوەڕان کاتی بانگی مەغریب ئەوانە تۆزەینە سەرەی بەنزین و شتیش ئەوانە هەرچ کەس تقریبا ئێستا باشتر بوو ئێستا بۆ بەنزین و ئەوانە بەڵام نەوتەکە نییە. ماڵێک دەبێت لە دایک ئەچی بۆ نەفوز هەر سەرە ئەگریت، ئەچی سارێک ڕەقەمەکەی هەر سەرە دەگریت، ئەچی بۆ نمونە پارەی ئاو و کارەبا تەسلیم بکەی هەر سەرە گرتنە، هەر ناڕەحەتیە، بڕۆ ئەم لاوە وەرە ئەم لاوە. وەڵا ئیتر ڕۆژەکە وای لێ هاتووە کاکە. ڕۆژکە وای لێ هاتووە قەرەباڵغیەکە زۆر بووە کە لەبەر ئەوەی قەرەباڵغیەکە زۆرە هەموو شتێ ئەبێ سەری بۆ بگیرێ ئەم قەیرانیش تەئسیری هەیە لەسەر کۆمەڵێ شت. سەرەگرتنانە تۆ بێتاقەت ناکا؟ بە دڵنیاییەوە بێتاقەت دەکات چۆن هەموو کەس بێتاقەت دەکات بەڵام ئەبێ احتیاجی بین ئێمە چونکم شتەکە وایەت. 25 ساڵ ئێمە هەر سەرە دەگرین بەس نییە؟ بەسە تەواو. لە کڕینی شەش نانە دەبێت سەرە بگرێت. تەنها شتی کڕینی ئێمەش لە عەلۆگەر ئەویش هەر بە سەرەیە. هەتا سەرەی خۆت نەیە بۆت نیە قسە بکەی. ئەی تۆ گەر ئینتیزاری شتێکەی کە بە دەست ژینێنی زۆر ناخۆش ئێمە جار وا بووە چوینەتە بەر نزیک پەمپە وتی وەڵا تیا نەماوە. تەنها شتی کڕینی ئێمەش لە عەلۆگەر ئەویش هەر بە سەرەیە. هیچ یان هیچ شتێ نییە بە بێ سەرە بێ مەگەر بڵێن یەکێ واسیتەی هەبێت ئەوە ئەوە جیا سەرە نەگرێت. 25 ساڵە ئێمە سەرە دەگرین ئیتر بەس نییە؟ بەرەوەڵا پاش چی؟ هیچ شتێک هەموو میللەتە نەکردووە. باش ئەم سەرەگرتنانە تۆ بێزارەکات ئەچیت بۆ تەنانەت ئێوارانیش کە بە پاسەکە ڕۆی تۆ بێ سەرە بگری پاڵە پەستۆ بکەی پاڵمەوە بنێ پاڵ بنێ حەقی ئەو بخۆی. جا هەر وای لێهات ئەم میللەتە هەمووی هەر وایە هەمووی هەر لە کەنازێکەوە هەتا گەورەکەمان هەمووی هەر وای لێهاتووە. سەرەگرتن ناخۆشە؟ ئارە وەڵا. چەند خۆشە تۆ بۆ نمونە بچی بۆ فەرمانگەی کەسی لێن بەسەر بچیتە ژوورەوە ئیشەکە تەواو بکەی. وەڵا زۆر زۆر خۆشە. جاری وایە چی دان دانێشت خەریکە ئەبورێنێتەوە نە ئازار هەیە بەڵام هەر بێ سەرە بگری. نا سەرەگرتنیش ئەوەیە بەس گەر بێت واسیتەی تیا بێت ئەوە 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 ناخۆشترێکە کابرا بێ لە ڕێ خۆی بکا بە ژوورا. سەرەگرتن ناخۆشە. ئەرە وەڵا. قەت سەراگری؟ بەڵێ سەراگری. ناخۆش نییە؟ بەرێ وەڵا ناخۆشە بەس چی بکەین ئەو هایە دەبی سەرە بگری چارەی چیە؟ 25 ساڵە میلەتی کورد بۆ ئاو بۆ نان بۆ غاز بۆ هەموو شتێ سەرە ئەگرێ. بەڵێ بۆ هەموو شتێک بۆ ئاو بۆ نان بۆ غاز بۆ هەرچی هەیە سەرە دەبی بگری. سەرەکە و ڕەقەمەکەی هەر سەرە ئەگری. هەمووی سەرەیە بێ سەرە نییە هیچ. شەش نان تۆی هەر بێ سەرە بگری. ئەویش سەرەیە بەڵێ. ئەمە ناخۆش نییە بۆ مرۆڤ؟ بەرێ وەڵا ناخۆشە بەس چی بکەین حکومەتەکەمان ئاوایە بڵێین چی. جا پاڵە پێوانێن ئەو خەن بەو لای ئەو خەن بەو لای. ڕاستە وایە. بڕۆ ڕیزی ژنان بڕۆ ڕیزی پیاوان سەرەو نەهاتووە بەڕێوەبەر نەهاتووە جارە دەوام نەماوە دەوام نەکراوەتەوە. بەڵێ وە ڕاستە دەوام نییە و دەوام سەعات نوێ و دانیشتیە و دانەنیشتیە و یان ئیشیە و. ئەنواع شتی هەیە حکومەتەکەمان دیارە ئەوهایە 25 ساڵە هێشتا ساوایە حکومەتەکەمان. گەورە نەبووە؟ نا گەورە نەبووە هێشتا ماویەتی. کەی گەورە ئەبێ؟ وەڵاهی نازانم ئەویش خوا کەریمە ئینشاڵڵا. دەبی ڕوحمی خوای چاوەڕێی ڕوحمی خوای بکەین تا گەورە ئەبێت. ئەچی بۆ هەر جێگایەک لەم هەرێمی کوردستانە 25 ساڵ ئەبێ سەرە بگریت. ئەچی بۆ دایرەی کارەبا پارە تەسلیمەکەی پارەیشان نەیتی هەرە بێ سەرە بگریت. ئەچی بۆ دایرەی مرور سیارەی ڕقەمەکەی هەرە بێ سەرە بگریت. پاڵە پەستۆیە بڕۆ دوا وەرە ئەملاوە. ڕیز بە، مەچۆ ڕیزی ژنان، مەچۆ ڕیزی پیاوان، وەرە دواوە، سەرەی تۆ نییە، بەڕێوەبەر نەهاتووە. هەموو ئەم ڕاوەستانە لە سەرەدا بێزاری نەکردووی؟ خۆی بێزارکردن ئەزانی چۆن کات زۆر بەنرخە. ئێمە هێشتا نەبووینەتە ئەو دەوڵەتەی کە لە ماڵی خۆمان پێداویستیەکانی ژیان بنێرن بۆ ئەو فەرمانگەیە یان ئەو شوێنەی کە پێویستی بە ئێمەیە بە بێ وەستانی سەڕا بەڵام خۆی سەڕە ئەگەر ئاواشە ئەگەر سەڕەگرتنەکەشت بە یاسایی بێ بۆ نمونە کەس پێشبڕکێت لێ نەکا ئەمە شتێکی خۆشە ئستا لە هەندە دائیرە هەیە دەچی ژمارەی خۆت دەبڕی تاکو ژمارەکەت دێ ئەمە شتێکی جوانە هەر کاتەک سەڕەکەت هات و وەکو ئەم خەڵکە بەڵام زۆر ناخۆشە تۆ کەسێک لاوە دێ سەڕەبڕیەک دەکاتن ئا ئەمەیە هەست و شعورت بریندار دەکا. بەڕاستی سەرەگردن خۆی بۆ خۆی ناخۆشە جاری وا هەیە لەم وڵاتەیا سەرەش ئەگری و زایدەنەوەش سەرەکەش دەسوتێ باشە. چۆن ئەسوتێ؟ ئەسوتێ بەش قارتە؟ نا وەڵا بەس تقریبا ئەبێ بڵێن بەش قاردە باشە لە سەری نانەوایەکەی باشە هەر نانەوە نانەوە با نەیخەینە شتەکانی کەوە سێرێکی یەتە سەری تۆ ئەڵێ کاکە نان نەماوە باشە چەند وەختیشە سەرەو گردو باشە بانزین بانزین بەڵێ ئەوە ئاماژە عدادەکە ئەڵێ وەڵا هیچی تیا نەماوە ئەڵا داوای لێبوردنەکەم وەڵای لە سەری تۆیە ئەبێ بمانبووری طبعا بێزار بووین لە سەرە. ئەرە من بیستم ئەڵێن لە هەندێ فەرمانگەیشە ئەگەر کەسێک ئەو ڕۆژێک هەم موچە دێ ئەگەر زوو نەچێ موچەکەی وەرگری ئەو ڕۆژە نەڕاتەوە موچەکەن بە کەسێکی تر ئەمەش وازانم هەر سەرە فەودانەکەی ئەویش ئەفەوتێ. فعلا وایە فعلا ئەچێتەوە سەر ئەو مەسەلەی کە پێشتر ئاماژەم کرد. بەڕاستی خۆی سەرەگرتن نیزامێکە بۆ مرۆڤەکان دانراوە بۆ ئەوەی کە کەس غەدر لە کەس نەکا هەریەکە و بەپێی مافی خۆی لەو شوێنەدا بەشدار ببێ سەرەگرتن لە هەموو شوێنێکدا هەیە بەڵام لەم وڵاتەی ئێمەدا سەرەگرتنیش بێتام بووە دوو لایەنی گرتوێتەوە یان زۆربەی شتەکان لە خەتای حکومەتە زۆربەش خەتای خەڵکەکەیە من کە بەبیرم دێ ساڵانی کەو کاتە ئەزمی بەنزین بوو خەڵک سەرەی دەگرت دەبوو بڕۆیشتە پارشێ و لە سەرەی بەنزیندا بتگرتایە نزیکەی هەزار سەیارە ڕادەوەستا تۆ دەبوو زۆر زۆر چاوەڕوان بکەی ئەمە خۆی خەتای حکومەتە خەتای خەڵکەکەش لە هەندێک کاتدا دەچێ نۆرەبڕی دەکا هیچ حسابێک بۆ کەس ناکە ئەوەش ئەوەش خۆی غەڵەتە لە هەمان کاتدا بەڵام سەرەگرتن ئەگە پێڕۆ بکرێت لە مرۆڤەکانەوە شتێکی زۆر باشە و سوودی بۆ هەموو لایەک دەبێت. ڕۆژانە زۆر سەرە ئەگری بۆ شت؟ بەڵێ. بۆ چی و چی مەسەلەن؟ سەرەی نان گرتن، سەرەی زۆر شت. بانزین. بانزین. ئەگەر نەوت ئەگەر هەبێ بەرمیل دائەنێی؟ بەڵێ. باشە هەموو ئەو سەرە گرتنانە تا چەند تۆی بێزار کردووە؟ تا چەند هەستەکەی فشارت لەسەر دروستەکا؟ بڕۆ دواوە وەرە ئەبلاوە بڕۆ ڕیزەکەوە ڕێک بۆستە بچۆ ڕێزی ژنان بچۆ ڕێزی پیاوان ئەچیتە فەرمانگەیەکەوە تەسکەرە بۆ مناڵەکە و دەرەکەیت ئەبێت تاقێ چاوەڕێکی تاکو سەرە دێت جارێ وایشەیە تاکو سەرەی توێ دەوام تەواو بێ هەموو ئەمانە تا چە بێزاری کردووی؟ هەموو کەسێکی بێزار کردووە سەرەگرتن لە هەموو شتێکە ناخۆشە جاری وایە کە لە فەرمانگەیەکە بی یەکێ یەکێ ناسێ پێش تۆ ئەکەوێ یاخو لە هەموو شوێنەکە لە هەموو شوێنەکە بووەتە واسطە واسطەکاری. باشە. قەت لەگەڵ خەڵکا دەمەقڕەت بووە لەسەر ئەوەی کە نۆرە بڕیان لێگرتبێت یان سەرەو نەهاتبێت یان بۆ نمونە بەشی تۆ نەمابێت؟ بەڵێ لەم وڵاتە بی هەر تووشی دەمەقڕە بی. ئەوە ڕۆژانە تۆ سەرە ئەگریت؟ لە کوێ؟ سەرەی پاڵ، سەرەی نان، سەرەی بەنزین. بە تەئکید، بە تەئکید سەرەی. تەسکەرەکە و تازاکەتەوە سەرە ئەگریت؟ لە هەموو شتێک ئێستا لەم وڵاتەی مە هەموو شتێک بۆ سەرەی هەر چۆن سەرەی بەنزینخانەمان هەبوو چۆن سەرەی هەموو شتێکمان هەبوو ئێستا سەرەمان لە هەموو شتێکدا هەیە وەک کاک محەممەد جان. باشە ئێمە 25 ساڵە سەرە ئەگرین کەی کۆتاییە؟ دەبێ کەی کۆتایی بێ؟ ئەمە پرسیارێکە دەبێ بەرپرسان لە خۆیان بکەن، دەسەڵاتدار لە خۆی بکە ئەم خەڵکە چۆن ئاوڕێکی بەخێر لەم خەڵکە بدەنەوە. باشە بۆ نمونە ئەگەر بانزین زۆر دابەش کرێت خەڵک ئەوەنە سەرەی بانزین ناگرێت بۆ نمونە ئەگەر سیستەمی تەسکەرە و جنسیە و ئیجازەی سایەقی و جواز و ئەو شتانە بکرێت بە ئەلکترۆنیک وەک وڵاتانە تۆ لە ماڵەکەی خۆتەوە ئەوە بە ئەنتەرنێت کلیکی ئەکەیت تۆ شتێک بۆ تازە ئەکرێت و پێویست ناکات تۆ بچیت تاقێ چاوەڕێکەیت. ڕاستە ئەمە هەمووی هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ بێ پلانی حکومەت حکومەتەکەمان بێ پلانە لە هەموو بوارەکانی ژیاندا بۆیە. لە خواردن و لە وەکو تۆ دەڵێی لە سەرە و لە هەموو شتەکان بۆتە سەرە و بۆتە ئەزمە لەبەر بێ پلانی و بێ ئەوەی دەسەڵات و حکومەت و بەرپرسانە. سەرە خۆی بۆ خۆی زۆر ناخۆشە. لە سەرە گرتن ناخۆشتر ئەوەیە کە کچی باشێک یان پێوی باشێک پۆلیسەکەی بەردرگا ئەناسێت یاخود وەرەقە بڕەکە ئەناسێت یاخود جەنابی بەڕێوەبەر ئەناسێت دێت ئاوا خۆکا بە ڕیزەکە و پێش تۆ دەکەوێت. من خۆم جارێکیان لە نەخۆشخانەیەک بووم باوەڕتان نەبێ یەکەم کەس چووم لە بەردەم درگای پزیشکەکە وەستام برادەرێک ها و پانزە شانزە نەفەری لە پێشەوە خۆی کرد بە ژوورە دوای وتم بەڕێزم خەڵکش وەکو تۆ سەرەی گرتووە بۆچی پێش دەکەویت وتی وەڵا کێشای بەسەر شانما وتی کاکی خۆم من خۆم دکتۆرم لێرە بەڕاستی سیستەمی سەرەگرتن کە لە شکڵی شەمەنەفەردایە لە هەرێمی کوردستانە ماوەی 25 ساڵە خەڵک سەرە دەگرێ بۆ هەموو شتێک خەڵک بێزار بووە لە سەرەگرتن لە تەسلیمکردنی وەرەقەی ئاو کارەبا هەر سەرەگرتنە لە وەرگرتنی نان هەر سەرەگرتن و پاڵەپەستۆیە ئێواران کە خەڵک گەڕاتەوە ماڵەوە بە جارێ سێ چوار نەفەر خۆیەکە بە درگای پاسەکەی هەر سەرەگرتنە جاری وایە مناڵەکە خەریکە لەو بەینا ئەتاسێت، مناڵێکیان پێیە لەو بەینا خەریکە ئەتاسێت. هەموو ئەم سیستەمی سەرەگرتنانە لە هەرێمی کوردستانە کاتێکی زۆری خەڵکی بردووە و فشارێکی دەروونی زۆریشی بۆ دەروونی خەڵک دروست کردووە و زۆر جاریش لەگەڵ خەڵکا تووشی دەمەقڕە و تووشی ناخۆشی بوون و لەو لاشەوە زۆر جار ئەو برادەرەی کە بەرپرسە لەو جێگەیە لەو شوێنە یێت قسە بە خەڵک ئەڵێت و لە خەڵک توڕاوێ بۆ جوان ناوەستی بۆ ناچیتە ڕیزەکەوە. هیوادارین سیستەمی سەرەگرتن لە هەرێمی کوردستانە کۆتایی بێت و ئیتر خەڵک وەکو شەمەنەفەر ڕیز نەبەستێت بۆ تازەکردنەوەی تەسکەرەیەک یا ئیجازەیەکی سایەقی یا تەسلیمکردنی ئاو و کارەبا، هیوادارین بە سیستەمی بکرێت لە ڕێگەی کۆمپیوتەرەوە لە ڕێگەی حساب بانقیەکەوە خەڵک کۆتایی بەم سەرە و بەم فشارە دەروونە بێنێ ان شاء اللە. سەرەگرتن تۆی بێزار کردوە؟ سەرەگرتن لە بەڵێ. زۆر ناخۆشە. وەڵا سەرەگرتنەکە بێزار ناکا ژیانەکەمان بێزاری کردوین. سەرەگرتن ناخۆشە. ئەرە وەڵا. ئەوە تۆ ڕۆژانە سەرە ئەگریت؟ بۆچی؟ بۆ نان، بۆ تەسلیم کردنی وەرەقەی ئاو و کارەبا، کە ئەچی بۆ بۆ فەرمانگەیە مناڵێکی تازە بووتان ئەبێ سەرە ئەگری تەسکەرەی بۆ دەرەکەی. لە خەستخانەی هیوا، لە خەستخانەی ئەوە ئەمڕۆ سەرم گرتووە تا سەرەی دکتۆرە هاژەم بەرکەوتووە. چەنێک سەرت گرت؟ زیاتر لە سەعات و نیو. باشە ئەم سەرەگرتنانە تۆ بێزار ناکا؟ ئەی هەموو شتێک بە قانونە بۆ بێزارەبی؟ هەتا سەرەی خۆت نەیە بۆت نیە قسە بکەی. باشە ناکرێ ئەو شتانە بە سیستەمی بکرێ بە نمونە وەرەقەی ئاو کارەبا لە ماڵەوە تۆ لە ڕێگەی حساب بانقێکەوە پارەکە تەسلیم کەی تەسکەرە و جنسیەکە لە ماڵەوە ئەمە ناکرێت؟ با ئەکرێ ئەکرێ ئەتوانین بیکەین. نان کڕین ڕەنگە نەتوانیت تۆ بەس بە ئەلیکترۆنی نان بکڕیت. ئەلیکترۆنی ناگا بۆ ماڵەوە خۆ. بەڵام بەڵام تۆ وەرەقەی ئاو کارەبا بۆ نمونە. وەرەقەی ئاو کارەبا وەکو معاش زۆر شتی تر ئەتوانی. دەرکردنی ئیجازەی سایەقی. بە تەئکید زۆر شت ڕۆتین هەموو خەڵکی کوشتووە. وانیە؟ ڕۆتین بەلایەنی کەمەوە نیوەی زیاتری خەڵکی بێزار کردووە. هەمووشی ڕۆتین وای لێکردووە. ئەوە تۆ قەت سەرە ئەگریت؟ بۆچی؟ کورە بۆ نان بۆ بەنزین. نا وەڵا سەرە ناگرم. بۆ هیچ شتێک؟ هیچ شتێ. وەڵا موهیمی. ئەی وانیە؟ قەت سەرەو نەگرتووە؟ زوو با بەس ئیستا نەوەڵا. بۆ نمونە ئەچی بۆ فەرمانگەیە ئیجازەکە و تازە ئەکەیتەوە لە دایرەی مرور ئەچی بۆن تەسکەرە بۆ مناڵە تازە بۆکە دەرەکەیت ئەبێ سەرە بگریت. ئێ وایە. وانیە؟ با. باشە ئەم سەرە گرتنە تۆ بێزار ناکا؟ جار وایە با جار وایە زوو بەردەکەی بێزار نابی. قەت هەبووە تاقێ چاوەڕێکەی دوو سەعات سێ سەعات چوار سەعات؟ نا قەت چاوەڕێم نەکردەوە نا. من کابرایەکی دوکاندارم مەگەر یانی قەت وەها نیو سەعات یانی زۆرم بەس لە بەنزینە زۆرم پێچ. قەت چووی لە بەنزینە ساڵێکیان خەڵک پارچەوە چوو بلۆک و بەردوشتی دا. بەسەرهاتووم بەسەرهاتووم. ناخۆشە؟ ئارە وەڵا. ئەی تۆ گەر ئینتیزاری شتێکەی کە بەدەستی ژینێنی زۆر ناخۆش ئێمە جار وا بووە چوینەتە بەر نزیک پەمپەکوتی وڵاتی یا نەماوە عنی زۆر زۆر ناخۆش بووە ئەدای تر ئەوەی تر دەسەڵاتیش نییە مەجبوری. ئێمە 25 ساڵە سەرە ئەگرین بۆ هەموو شتێک بڵێ ئەی کەی ئەم سەرەیە کۆتایی بێ؟ بۆ خوایە ئەوە ئەگەڕێتەوە بۆ ئەو کاربەدەسانە ئەوانەی کە گوێ لە یەکتری بگرن کە گوێیان لە یەکتری گرێ ئەو کاتەی شڵە دنیاکەی چاکە تا ئەوان ئاوا ڕقی یەکتری ئیش کەن بەحات هیچمان بە هیچ نابێ ئەو با پێ بڵێم بەحای دەوڵەتی کوردیش نابینی بەو شێوە بێ تێگەی دەوڵەتی کوردی بچێتە لیستی سەرەوە هەر بەرمان ناکەوێ. نەک سەرەیش کە من و تۆ لە ناو خۆمانە گوێ لە یەکتری نەگرین هەتا هەرە با دەوڵەتیش قیمەتی نییە وایە تۆ هەر لە ماڵ خۆتان گوێ لە یەکتری نەگرن کێشەکە بۆ چێتە سەر ئەم دەوڵەتێش هەر وایە کە تۆ بناوانێکی کۆنکرێتی بۆ نەکەی هەر هەرەسێنێ. تۆ خانوویەکە کە جوان ئەساسەکەی نەکەی هەرەسی ناوەرەز نایەنێ. اللە اکبر اللە اکبر اللە اکبر اللە اکبر أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. من سەرە ناگرم. بۆ؟ بۆیە لەبەرە من واستەم هەیە. واستە هەیە؟ واستەی چی مەسەلەن؟ برادەر و شتم هەیە. واستە خۆشە؟ وەڵای ناخۆشە. ئەی کاتێک کە تۆ واستە ئەکەیت پێش خەڵکەکەویت 15 نەفەر لە پێشۆیە پێ خۆش نییە؟ پێشم خۆش نییە. ئەی بۆی کەی؟ بەس هەموو کەس ئەیکا. هەموو کەس وانە. هەموو کەس ئەیکا. ئەگەر هەموو کەس بیکردایە کەس سەری نابەست. ئاخدێ ئەگەر وەکو خۆ دەڵێیت ببوایە بە ئەلیکترۆنی ئەو سەرەیە زۆر خۆش بوو. باشە تۆ سیارە پێیە؟ سیارەم پێ نییە، ماتۆڕێکی سێ تایم پێیە. قەت ئێواران بە پاس ڕۆشتەتەوە هەمی پاڵا پاسۆ دروست کە ئەم پێشەو کەوێ ئەو پێشەو کەوێ. جاری وایە سێ نەفەر بە تەنیشت کۆچن ناو پاسەکەوە. وەڵای من خۆم حەزم بە پێش لەبەرەوەی ماڵەکەم نزیکە. ئەگەر بە سیارەش بڕۆم بە پاس ئیتر ئەگەر بوو بوو نەبوو چی بکەم. باشە قەت هەبووە ڕۆژێک تۆ بچیت بۆ دایرەیەک دووسێ سەعات چاوەڕێکەی؟ هەبووە تا نیوەڕۆ چاوەڕێم کردووە. دوایش دەوام تەواو بووە بە نموونە؟ دوایش سوتفەی کردووە ئیتر ئەگەر یەکێکم نەدۆزیایەتەوە دەوام تەواو بوو وتویانە دوو بەیانی وەرەوە. باش ئێمە تا کەی ئەم سەرەیە بگرین؟ خەڵک بێزار بوو لە سەرە بەستن و لە پاڵەپەستۆ و لە دڵ عاجزکردنی یەک زۆر جار دڵ یەکتری عاجز ئەکەن وەرە دواوە کاکە تۆ پێش من هاتووی من دوای تۆ هاتووم ئامە هەمی ڕوێیە. ئەزانی چۆنە ئەگەر ئەم وڵاتە قانوونەکەی تەتبیق کرێت کەس سەرە ناگرێت. تێگەی تەتبیق ناکرێت ئەگەر تەتبیق کرێت منیش واستە ناکەم وایە تەتبیق ناکرێت شتەکانمان هەمووی بووە بە چێشتی مجەوەر بە کەڵک نایەت هەموو کەس واستەیە هەموو کەس هەڵەپەستۆی تیا هەموو کەس ئیتر هەر کەس بۆ خۆیەتی. قەت سەرەو گرتووە؟ بۆچی؟ بۆ نان، بۆ سەموون، بۆ پاس، بۆ ئاو، بۆ کارەبا. بەس بۆ نانۆخانە سەرم گرتووە. جاری وەها بووە دە دەقە چارەک حەوت دەقە ئەوم پێ چوو بۆ نانۆخانەکان ئینا وەکو پاس نەوەڵا. چی بۆ نمونە بۆ دایرەیەک تەسکرە و مناڵەکە و دەرەکە مناڵ تازە بووەکەت سەرەیەکی زۆر ئەگری پاڵە پەستوویەک ئەگری. وەڵای بە تاکید ئەوە هەیە مەسەلەن بڵێین ئێمە لە چوارتاین جاری وا ئەچین بە دوو سەعات بە سەعات و نیوە وەستین لەوێ بە سەرە. باشە ناخۆش نییە ئەم سەرە گرتنە؟ بە تاکید. ئەم پاڵەنێ بۆ ئەو پاڵەنێ بۆ ئەو. وەڵاهی ناخۆشە ئیتر ئەوە ئەکەوێتە سەر مۆزەفەکانیش ئەگەر ئیشەکان بە ڕێکوپێکی بکەن بۆ خەڵک لەوانەیە خەڵک ئەوەنە ئیستحام دروست نەکات. باشە پێت وا نییە ئەم شتە ڕەنگە ئاسان بێ وەمنە بە سیستماتی بکرێ وەنمە تۆ لە ماڵی خۆتەوە ڕەنگە لە ڕێگەی ئەنتەرنێتێکەوە تەسکەرە بۆ مناڵەکەو دەرکەی تەسکەرەکەو تازە بکەیتەوە بە نمونە ئەو وڵاتانە هەمی وایە زانی کەس ناچێ سەرێ بە بگرێ. وەڵاهی ئەوە شتێکی باشە وە شتێکی چاکە ئەگەر بکرێ. ئەوە کارئاسانیە بۆ خەڵکی. یان ئەگەر بانزین زۆر بدرێ بە نموونە زۆر زۆر تەوزیع بکرێت کابرا ئەونە ناوەستێ لە سەرەیە. نەخێر بە تاکید وایە ئەرە وەڵا. تا چەند سەرە تۆی بێزار کردوە سەرەی نان سەرەی پاس سەرەی بانزین. لەم وڵاتە سەرە هەیە ها سەرە نییە ئەچی ئەوەستیت ئەم بە واستە واستەکاری خەڵکە پێشەخەن ئیسعاج تەکەن ئیستیغلال تەکەن. سەرە پێ؟ بەڵێ. قەت چوویتەتە بەردەم عەدادی بەنزینخانەکە بڵێ وەڵا بەنزین نەما؟ بە تەئکید پار نا پێرار ئەبوایە سەرەمان گرتە لە سەعات لە پارشێوە سەرەمان گرتە. وا ساڵە وا بوو لە پارشێو خەڵکە چوو بلۆکی دانا و شتی دانا. ئارە وەڵا. من خۆم یەکەم ڕۆژی ڕەمەزان و بە زمانی بە ڕۆژە ڕۆشتم باوەڕ هەبێ هەشت و وازانم شتێ بوو هەشت و هەشتی بەیانی چوم دوو پێنج دەقە بەرم کەوت. وەڵا من زۆر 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 ئیسعاجە. باشە. چی بۆ شوێنە پاڵەپەستۆیە پاڵە پێوەنێن بڕۆ ڕیزی ژنان بڕۆ ڕیزی پیاوان جارە داوام نەکراوەتەوە داوام کاکە تەوا بوو هەموو ئەمانە تۆ بێزار ناکە 25 ساڵ ئێمە هەر سەراگرین. بەتەئکید لەم هەفتەی پێشوە ئیشێکی تاپۆم هەبوو سەرەکەم 119 مین نەفەر بوو. بەرەکەوە ڕۆژە؟ هەشت و چارەک لەوێ بووم تەقریبی دوانزە بەرم کرد. باشە ئەگەر ئەم شتانە ڕەنگە سەرەی نان نەکرێ بە ئەلیکترۆنی بۆ نمونە تۆ بە ئەلیکترۆنی نانە بۆ بێن نەماڵەوە بەڵام بۆ نمونە ئەویش ئەلکترۆنی بوو ئەوەی ئەو ڕۆژە. باشە ئەگەر بانزین ئەگەر بانزین بۆ نمونە زۆر دابەش کرێت تۆ ئەونە سەرە نابکەی بۆ نمونە چوار سەعات سەرە نابەستیت بۆ نمونە تازەکردنەوەی ئیجازەیەکە دەرێنانی تەسکەرەی مناڵێکە پێدانی وەرەقەی ئاو و کارەبایە کە پارەکە تەسلیمەکە ئەگەر بکرێ بە ئەلکترۆنی تۆ لە ماڵەکەی خۆتەوە حساب بانقێکە بێ کۆ وڵاتانە بۆ خۆ تەسلیمەکە و سەرە ناگریت زۆر مەسڵەحەتە بابەت ئەشید ئەتوانێ شەو بیکەی بە نمونە بابەت ئەشید وایە ئەوە شتێکی زۆر بەس لەم وڵاتە ئەکرێ ئەوە شیر دەوە دابیر وانە ئێمە 25 ساڵە سەرە ئەگرین تاکەی سەرە بگرین بێزار نەبووین بەڕاستی بێزار بووین بەس چی بکەین ئەبێ ڕایکێشین. پاڵە پێوانێن پاڵە پەستۆ دروزە بێ بڕۆ دواوە وەرە ئەم لا بڕۆ ڕیزی ژنان بڕۆ ڕیزی پیاوان سەرەی تۆ نییە سەرەی منە من سەعاتێکە وەستاوم بەڕێوەبەر نەهاتووە دایرە هێشتا نەکراوەتەوە وەڵا دەوام تەواو بوو. ئەکید ئەکید من تووشی ئەوەش بووم و زیاتریش ئاماژەی کەم بوو باشە سەیرەکەی تۆ بە حەقی خۆت ئەڕۆیتە پێشەوە لەو لاوە سەیرێکی کابرایەکە بە دەسەڵاتە کابرایەکە ویژدانی نای جوڵێنێ یعنی ئەگەر بیجوڵێنێ بەسە یعنی تاکەی ئەم لاکوت و ئەم سەرۆسەر خۆش نییە. خۆشگرتن ناخۆشە زۆر ناخۆشە تۆ پێت وان نییە ئەگەر ئەم شتانە بە سیستەمی بکرێن بۆ نمونە بنزین زۆر بێت خەڵک سەرە ناگرێ بە نمونە خەڵک بۆ نمونە ئەگەر دایرەی نفوس و جەوازات و ئەم جۆرە شتانە بە ئەلیکترۆنی بکرێت کابرا لە ماڵی خۆی ئیمێڵێک ئەنێرێت و بۆ خۆی تر پێویست ناکە بچێت یەک تاقی ڕێک سەرە بگرێت و دڵی خەڵک عادز کات و ئەم تووڕەکات و ئەو تووڕەکات و برادەرانی پۆلیس لە خەڵک تووڕە بن و ئەمان لە پۆلیس تووڕە بن و ناڕەحەتی دروست بێت هەموو شتەکان ئەگەر بە سیستەماتیک بکرێت پێت وایە و فەوزایە دروست بێت؟ نەخێر نا بە دڵنیایەوە وا نابێت چونکە سەیری وڵاتان کەین ئێستا ئێمە گەر وڵاتەکانی پێشکەوتوو ئەگەر سەیری ئەوان بکەین هەموو شتێکیان بە شێوازێکی جوان و ڕێکوپێکە بە. بە ئۆنلاین هەموو ئیشێک دەکەن، ئەگەر وەکو ئەوان بین قەت تووشی ئەم هەمووە کێشە و گیروگرفتە نابین بەڕاستی، بەڵام لە وڵاتی ئێمەدا ئەو شتانە پێڕەو ناکرێ. باشە سەرەگرتن تۆی بێزار کردووە؟ سەرەگرتن لە بەڵێ دوو وەک پێم وتی دوو لایەنی هەیە لە هەندێک کاتدا بێزار دەکات بەڵام لە هەندێک کاتدا کە بۆ لایەنی باشەکەی بەکار بێت کە کەس غەدر لە کەس نەکات نۆرەبڕی نەکرێت ئەو کاتە بێزار نابیت تۆ خەڵکیش وەک تۆ مافی هەیە بەشدار دەبێت لەو شوێنەدا بەسەرە بێ ئەگەر بێت و بەسەرە بێ. کاتێ ئیشێکی فەرمانگەیەکی بێت هەر دەبێ سەرە بگرێت. بەهای دەوڵەتی کوردیش نابینی بەو شێوە بێ. هەبووە تا نیوەڕۆ چاوەڕێم کردووە. سەرە نییە ئەچی ئەوەستیت ئەم بە واستە واستە کاری خەڵکە پێشەغەن ئیسعاج تەغەن ئیستیغلال تەکەن. نەوتیان نەداوە کەسیش نییە بوێرێ برێ کاکە بۆ؟ قیتارمان نییە لەم وڵاتەی قیتارەکانمان لە ناو سکەی لە ناو ڕیزەکاندا قیتارمان دروست کردووە. وڵاتەکەم هێشتا وردە وردە ئیشاڵا دەبێتە وڵاتێکی بە سیستەم و بە ئەلکترۆنی وردە وردە وەڵەو تاخیریشە بەڵام هەر هەوڵ لە هەوڵدانن بۆ چاکردنی بەڵام کێشەکە لێرەدا ئەوەیە ئایا نیەتیان وایە چاکی کەن یان نیەتیان وانە من بە قەنەعاتی من وایە هەموو حزبە سیاسیەکان و حکوومەتیش نیەتیان وایە چاکی کەن بەڵام بەداخەوە نە تورکیاش و نە ئێرانیش و نە دەوڵەتەکانی کە بەڕێوەمان دەبەن وەکو چواردەورەکان کە ئێمە ئەوڕۆ بە ئارەزووی ئەوان دەجولێینەوە. چیمان پێ بڵێن ئەوە دەکەین و چیمان پێ بڵێ ئەوە ناکەین. نایەڵن ببینە دەوڵەتێک کە خۆمان خاوەنی خۆمان بین و خاوەنی سڕەکەی خۆشمان بین کە تۆ حەزت پێیەتی. پاڵەپەستۆ دروست نەبووە لە سەرەی تۆیا یان بڕۆ ڕیزی پیاوان، بڕۆ ڕیزی ژنان، کاکە پێشمەکەوە، کاکە بڕۆ جوان بۆستە، ڕێک ڕاوەستە، مەیە دەرەوە لە ڕیزەکە، وەڵا جەنابی بەڕێوەبەر نەهاتووە، دەوام دەستی پێ نەکردووە، ئەرە وەڵا دەوام تەواو بوو. بە تەئکید بەرە وەڵا لە زۆربەی شوێنەکان ئەوەی کە من ئەوەندەی کە ژیانم داوە خەریکە ڕیشم سپی بێ لەم وەزعانەدا نیوەی لە سەرەیدا ژیانی من ڕۆیشت و فەوتاوە هەمووی ئیشەڵا هیوادارم چاک بێ بەڵام هیچ ئەمەل و ئومێد و هیوایەکیشمان. ئەو سەرانە ئەمنە جوانە ئەڵێی شەمەنەفەرە هەمی ئاوا ڕیزی بەستووە ئێمە شەمەنەفەرمان نییە بەڵام بە ڕیز دروستمان کرد. بە تەئکید ئەم ئێمە قیتارمان نییە لەم وڵاتەی قیتارەکانمان لە ناو سکەی لە ناو ڕیزەکاندا قیتارمان دروست کردووە. ئەکرێ بە ئەلکترۆنی کردن هەموو شتەکان چارەسەر. لە هەمووشی ناخۆشتر نۆرە بڕی کردنە زانی جاری وایە تۆ سەعاتێکە وەستاویت. هەر شێتە بی بەدەستیەوە. باشە ئەو ئەمڕۆ کەس نەها و پێش تۆ بکەوێ؟ ئەو سەعاتێکە تۆ چاوەڕێت کرد؟ من تەوەقوعم نەکرد. ئیتر نازانی خۆ تۆ خەڵکەکان هەمووی ناناسی. هەیە لەوێ دانیشتووە ئیسراحەتێکی کردووە یەتەوە ئەڵێ سەرەی منە. باوەڕ هەبێ من لە نەخۆشخان من لە نەخۆشخانەیە بووم ئەوەنە ڕەقەمەکەی لێ ئەدرێ بۆ مناڵە تۆ ژمارەی یەکی دوو سێ چواریت باوەڕ هەبێت یعنی من یەکەم کەس بووم چووم بەرەقەکەم بڕیوە ژمارە نوێیان بۆ داناوم. نوێیان بۆ داناوی وایە وایە. ژمارە نوێیان بۆ من داناوە تویان نۆ کەس پێش تۆ ئەگەر ها لەم لاولاوە کەسێکی پێ. بڵێن چی هەر کەسە خۆی بەرپرسە لەو مەوزوعە ئەوەی کە ئیشەکەی بەدەستە. ئەم ڕۆتیناتە خەڵک بێزار ناکا؟ زۆریش زۆر بێزاری کردووە ئەگەر ڕۆتین نەمێنێ خەڵک ئیسراحەت دەکا عەلەقەل مێشکی ئیسراحەت دەکا. خەڵکیش تووش دەمەقڕا بێ لەو سەرەوە شتە ئەزانی. تاکی جا شەڕە لەوەت پەیا بێ. قەت نۆرە بڕیو لێ کراوە نۆرە بڕی لە خەڵک کردووە لەسەرەیە؟ وەڵای من نۆرە بڕیم نەکردووە. بەس خەڵکە بۆرە وڵا ناوکێشێکی گردەوە خۆی گرۆ بە ژووریا یا بۆ ئیشەکە یا بۆ نانەکە کابرایە ئێمە سەرەمە ساعتێکە وەساوین کابرا لەو لاڵێ شەش نانە مەرە شەش نانەکەی هاتێ ئەمە تەمەن ناخۆشە بۆ هەموو کەسێ ناخۆشەوە ئەو شتانە هەیە سەرەگرتن ناخۆشە وایە بەتاکید ئەرە وەڵا کەی کۆتایی دێ ئێمە 25 ساڵە سەراگرین وەڵی کۆتایی لەم وڵاتێمان کۆتایی نایە تازە بەچی کۆتاییە قانونەکەمانەوە قانونەکەمانەوە حکومەتەکەمانە تێگەی بەچی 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 هیچ شتێک نابێ چۆن هاتووە تازە هەر وابێ. ئەم هەموو ئەم سەرەگرتنانە تۆی بێزار نەکردوە؟ وەڵاهی خۆی لە ژیانەکەمان ئەزانی چۆنە سەرەگرتنەکە بێزار ناکا ژیانەکەمان بێزاری کردوین دەست بۆ هەر شتێک دەبەین کە نییە کە نییە لەوە بێزار بووین ئێمە وڵاتێ بۆ نمونە لەوانەیە لە باسەکەش دەربچم بۆ نمونە لە وڵاتێکین خێر و بەرەکەتێکی ئەوەندە زۆری هەیە سەرخان و ژێرخانەکەی هەموو خێر و بەرەکەتە بەڵام هیچی بۆ ئەو ملەتە نییە ئەوە دستانەکە تەواو نەوتیان نەداوە کەسیش نییە بوێرێ برێ کاکە بۆ دەچێت بۆ دەوڵەتێکی تر بە ئارەزووی خۆی لە نەوتەکەی ئێمە ئیسفادە دەکا و ئێمەش ئیسفادەی ناکەین بۆ غاز قەیناکە سڕەکە دەگرین بەڵام نییە بۆ نان قەیناکە سڕەکە دەگرین بەڵام ئەو نانە نییە کە ئێمە دامان دەمانەوێ مەبەستم ئەوە نییە کە نانەکە دامانەوێ یانی هەرزان و گرانیەکەی پارەکە نییە موچەکە نییە پێسڕەی بگری بە ئارەزوی خۆت بە دڵی خۆت بیکڕی یعنی سڕەکە وای لێ کردووی بێزار بی لە باگڕاوەندەکەی پێشتر ئەوە وای لێ کردووی. ڕاوبۆچوونەکانی هاوڵاتیان سەبارەت بە سیستەمی سەرەگرتن و پاڵنان و. چاوەڕوانکردنێکی زۆر لە دام و دەزگا فەرمیەکانی دەوڵەتدا و لەو شوێنانەی کە سەرە دەبەسرێت بۆ بەڕێکردنی ئیش و کارەکانیان بە وتەی خۆیان زۆر بێزاری کردوون چونکە لە کاتی وەستاندنیان لە سەرەکەدا پاڵەپەستۆ دروست ئەبێت، پاڵنان دروست ئەبێت، خزم خزمێنە و نۆرە بڕی دروست ئەبێت، تووشی دەمەقڕە دەبن لەگەڵ یەکتریدا و هەروەها کاتێکی زۆریان دەبات و فشارێکی دەروونی زۆر ناخۆشیش لەسەر دەروونی هاوڵاتیان دروست ئەبێت. ئەم شتانە زۆر ئاسانن، زۆر ئاسان دەتوانرێت هاوڵاتیان ڕزگار بگرێن لە زۆربەیان. زۆربەی شتەکان دەتوانێت بکرێت بە ئەلیکترۆنی لە ڕێگەی حساب بانقیەکەوە خەڵک لە ماڵی خۆیەوە تەسکەرە بۆ منداڵەکەی دەربێنێت لە ماڵی خۆیەوە ئیجازە دەربکات لە ماڵی خۆیەوە پارەی ئاو کاربە تەسلیم بکات بەبێ ئەوەی بچێت سەرە بگرێت ئەتوانرێت بەنزینێکی زۆر دابەش بکرێت بەسەر بەنزینخانەکانە بۆی ئۆتۆمبێل پارچە و نەچێت لە شوێنەکەی خۆی بلۆک دابنێت و تاکو بەیانی سەرەی خۆی دێت. هەموو زۆربەی ئەمانە دەکرێت بە سیستەمی ئەلکترۆنی بکرێت ئیش و کاری هاوڵاتیان زۆر ئاسان بکرێت ئەوەی کە دەمێنێتەوە ڕەنگە سەرەی نانەوایەک یا سەمونخانەیەک بێت یاخود بە نمونە وەستانی سەرەی پاس بێت بۆیە هاوڵاتیان دەڵێن ئەم شتانە ئاسانە بەڵام حکومەت خۆی بە مەبەست نایکات و دەیەوێت ئیش بۆ خەڵک بدۆزێتەوە و سەرئێشە بۆ خەڵک بدۆزێتەوە. بۆیە یەکێک لە خاڵە خراپەکانی سیستەمی سەرە و پاڵنان و پاڵەپەستۆ ئەوەیە کە واستە و واستەکاری دێتە ناوێوە و کە دڵ عاجز بوون و کات بەفیڕۆدان تیایدا بەرجەستە دەبێت. هیوادارین ڕۆتینات و پاڵەپەستۆ و سەرەگرتن ئیتر بەس بێت لە ماوەی 25 ساڵی حوکمڕانی هەرێمی کوردستاندا. هەر ئەوەندە ماوە تۆ بڵێین ئەگەر ئیشی خەڵک سەرەی هاتە ناو خزم خزمێنە زوو ئەبێتە باو. پەیامی ئەم جارەشمان گەیشتە پایان. تا پەیامێکی تر هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین. خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.